وفدێکی مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان لەگەڵ هەڵسوڕاوان و گۆڕانخوازانی ناوچە جیاجیەکانی بزوتنەوەی گۆڕان کۆوە بێتەوە. بۆ گفتوگۆکردن لەبارەی بارودۆخی سیاسی هەرێمی کوردستان و وەرگرتنی ڕاو بۆچوونی هەڵسوڕاوان و گۆڕانخوازانی ناوچە جێجەکان هەرێمی کوردستان، ژمارێک لە سەرکردایەتی بزوتنەوەی گۆڕان سەردانی ناوچە جێجەکانی هەرێمی کوردستان دەکەن. لەو چوارچێوەیەشدا ئەمڕۆ شەماوەفدێکی مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان لە یەکەم سەردانیدا بۆ پێنجێن لەگەڵ هەڵسوڕاو و گۆڕانخوازانی ئەلسنوورە کۆبوونەوە. کۆبوونەوە کەدا گفتوگۆکرا لەسەر دۆخی سیاسی حکومڕانی هەرێم پەیوەست بە ژیان و گوزرانی هاوڵاتیان، هەروەها لەسەر پرسی ڕێفراندۆم و هەڵبژێردنەکانی داهاتوو ڕۆڵی بزوتنەوەی گۆڕان لەو پرسانەدا بۆتە بابەتی گفتوگۆی نێوان وەفدی مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان و هەڵسوڕاوان و گۆڕانخوازانی سنووری مەکۆی پێنجێن. بڕارە وەفدەکەی مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان لە ڕۆژانی داهاتوودا سەردان و کۆبوونەوەکانیان فراوان بکەن بۆ سنووری مەکۆکانی بزوتنەوەی گۆڕان لە ناوچە جیاوازەکان. گرنگی کۆبوونەوەکان لە بزوتنەوەی گۆڕانە بۆ یە چارەسەری حکومەتی هەرێمی کوردستان بکات و بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستانە و بزوتنەوەی گۆڕان هەر لە سەرەتاوە بۆ وا هاتە ناو چەماوەر کە دەنگی ئازادی خەڵک هەڵبگرێەوە بە دڵنیاییشەوە ئەوەی کردو و بە بۆنەی بزوتنەوەی گۆڕانەوە خەڵک چای کرایەوە و گرنگی ئەم کۆبوونەوانە لەوەدایە جارێکی تر خۆ ئامادەکردنەوەیە بۆ هەر پێش هاتوو ئەگەرەیە کە ناوچەکەمان بە کۆمەڵە ڕوودا و ئەحداسی جیاواز و ئەوە تێپەڕە بێ. ئەمەش هاتنی ئەم برادرانە جارێکی تر خۆ ئامادەکردنەوەی لە ڕێکخستنەکانی بزوتنەوەی گۆڕان و سووربوونمان و هەڵوێستمان. هیوادارم هەمیشە لەم کۆبوونەوانە هەبێت و زیاتر و باشتر لە هەموو کاتێکا سەردان هەبێت بۆ نوێبوونەوە لەگەڵ بزوتنەوەکە. ئەم کۆبوونەوانە یەکێکە لە مەبادی و ئەساسەکانی بزوتنەوەی گۆڕان کە هەمیشە مایکەکەی ئازاد بووە لەگەڵ هەموو کەسێکە دواوە ئەو کەسە هەر بیر و بۆچوونێکی هەبێ. یەکێک لە شتە گرنگ و بەسوودەکانی مایکەکەی گۆڕانەوەتانێ خەڵک ئازاد بووە لە بەردەمیان بۆ خۆی بە ئارزوی خۆی قسەی کردووە حڕ و سربەست ڕێی خۆی دەربڕیەوە. ئێستایش لەو کۆبوونەوە ئێمە بۆ خۆمانە بینی خەڵک بە مشکلێک ڕەئودید و بۆچوونە خۆی لەسەر هەمەز ئەسیاسیەکە دەرەبێت هەم بزوتنەوەی گۆڕان دەرەبڕێت.